في غماري خواص الله عليه وسلم في جوي أوان هي رجبر دم وبيانك في غماري خواص الله عليه وسلم عمري كري عاص بانجكات أفرمي يا عمر إيشي تايبت ديا أفرمي بلا أفرمي دبرو إيشكوا جيب جيبكوا ورو بلام إيشم بلام كهاتي توا جوبرگێککی فەرمیەوەوەرە بە جلوبرگێکی سەرباسەوە دیارە بۆ مزگە و ڕۆشتەوە و خۆمان چۆن جارجاریان بۆ مزگە و جوبرگێکی سادەمان لەبایە بەڵام بۆ شوێنێکی تایبەت بڕین جلەی تایبەت لە بەرەکەین کەیتەوە خزمەتی پێغەمەری خواست لە الله و عليههوەسەلمم ئە فەرمی ئەیعامر ڕاستەکە ئیشێکی تایبەتم پێێتە شتێکی وە هاتۆتە پێشەوە وە بەتەمان هێرش بێن بۆمەدیینێوەرە گەر بۆت گونجاو بێت پێم خۆشە ئەم جاە ئەم مەفرزەیە کە ئەی نێرم تۆ سەرکردەکەیان بیت وایشااء الله دەستکەوتێکی باششتانە بێت ئەمریکڕی ئا سەرێکدا ئەنەوێنێ و بە شەرمێکەوە فەرمی ئەی پێغەمەری خاست لە اللله عڵیوەوسەر لەم خۆتەزانی من نزیکی چوارمانگی کە یمانم هێناوە بۆم باسکردن سێ کەس کە ایمانیان هێنا خالی دی کوڕی ولیت ئەمریکڕی ئاس عوسمانی کوڕی پالحه. من چوارمانگی کە ایمانم بە جناابهێناوەوەل ئەیوب ئێسەکە حەبەشەیە و لە زۆربەی جنگەکانە من دریغیم نەکردو لە کوشتنی ئێوە و لە سەزادان و لە ئازارانی مسلڵمانەکان ئێستا کە بەدلڵ ئیمانم بۆ تۆ هێناوەوە شوێنکەوتەی پەیامەکەی تۆموە لە غەزوەکانە بەشدارییەکەم بۆ جیفەیەکی دنیای شوێن تۆ نەکەوتوم بۆ دەستکەوتی دنیای ناچمە غەزاکانەوە و ئەی پێغەمەری خواستل لە الله عليهی یوەوس لە. په رغه مری خواسه الله علیه و سلم بروې کی غش وجوانو روکاته عمرو کري اعزه فرمه د ځانم بلا نمال مال الصالح للعبد الصالح هر انسان ایماندار شاینی او یکه خاونی ثروت او سامان بیت چې به او ثروت او سامان اتواني قيامت خو یاودان کا خلکانش لې احسینه و بلا مو کثانیک به او شان کړو په مال دنیا او خلکان استفاده لنه کا ئەوانە ئەگەر چی بەڕووکاریش ئیماندار بن بەڵام بەڕاستی لە کاکڵە و پاممی ئەم دی نە تێ نەگەشتو.تەما خۆشەویستانم جەگەی پرسیارە. چوار مانگە تۆ ئیمانە هێنابێت پێ غەمەری خواستە لە الله و عليه وەوسلم بت کاتە سەر کردە.تەماند کەبووی بەسەر کردە، ینی ئیشەکان بەدەستی تۆیە. فەرمانەکان بەدەستی تۆیە. تەنانەت ئەگەر نوێژیش بکرێ، 5 فرز ذكي كل رجاه للرشو أنك كان بيته إيمان بيه سر كده يزوبه ويشوا زبوه. بون عردني آم مفرز السرته هي. كسيج أنيري شوهر مانگ إيماني هناوا. بلهام أو الصحابيانة كان صلى الله عليه وأو كان صلى الله عليه وسلم كله خدمتي بيا غماري الله عليه وسلم أوليق نادنا وأما طاعة إيماني هناوا. ما مادام دام فرماني بيا غماري صلى الله عليه وسلم سمعا وطاعا. طبعاً أنا قرابة وردي متابعي أو مفرزان بكي بوشي بيا غماري خاصاً لله عليه وسلم أم صحابي هل بجاردوه صحابي هل نبجاردوه لريابود دركوي بيا غماري خاصاً لله عليه وسلم شن حكيم بولا هل بجاردني أو صحابيا وزاني وتي أو صحابيا شارزايكي زايكي لو أم عمراً بهوي أو بازرقاني وكبون كبرم لو أنا كاني بشوا بعقله مدبّر كينا وعرب مشهور بوا أم عمراً عمري كريعاس کەێکی زۆر دادانەوە حکیم و لێ هااتوو بوو هەر لە بەەرەوەش بوو بە نوێنەری خڕیشەکان چ و بۆ لای پاشای نەجاشی بۆ پاکپەشیوانکردنەوەی گەرانەوەی مسلمانەکان بۆ مککەوە لە دایکەوە خزمانی لە ماتیخەی دەوروبەری ئوردونا هەن خزمایەتەیەکی یانەیە لە ڕێ دایکەوە لە ڕێی خاڵوانیەوە شارەزایکی تەواوی ممطقەکەە. بوي ام لم قونا غيا وكسي كي عقليتي مدبري هي شارزايا ولا جنگا كان شاي دجبه مسلمانان لقى الخالدي ولي كوري دا باش دار بوى بيغمر خاص اذانه شي هي بو سر كرداتي افرمي سمعا وطاعا افرمي بيغمر خاص صلى الله عليه وسلم سي صد كسد لا قال انا ام سي صد كسا ناوس نهتا اجنا منطقي ذات السلاسل کەەوەک قووتمان ڕێک دەڕۆژی ڕێک لە مەدیینەی منەوەرەوە دوورە، ئەگەر بەراورد دێ بکەین لەم سرییا و سریەکەی موتەیە.